ئامادەیی کلێڤەری ناحکومی ئامادەیی کلێڤەری ناحکومی بە ستافی مامۆستایانی خاوەن ئەزموون بۆ ساڵی خوێندنی 2017 2018 دەست دەکات بە ناونووسینی قوتابیان بۆ پۆلەکانی دە، 11، دوازدەی زانستی. زمانی ئینگلیزی، مامۆستا عەبدولڕەحمان ڕەشید ئامادەیی هەولێری نموونەیی پێشوو، بیرکاری، مامۆستا عەبدولڕەحمان ئیسماعیل سەرپەرشتیاری پەروەردەیی، فیزیا، مامۆستا عەلی سابڕ سەرپەرشتیاری پەروەردەیی، کیمیا، مامۆستا ڕێدار بەکر وەلی ئامادەیی فاخر مێرگەسووری پێشوو، زیندەزانی، مامۆستا عەبدولخالق ناسح ئامادەیی فاخر مێرگەسووری، عەڕەبی، مامۆستا عەبدولقادر عەبدولڕەحمان ئامادەیی فاخر مێرگەسووری، کوردی، مامۆستا بەختێر خالید ئامادەیی بارزانی نەمر. ئامادەکردنی کافتریای سەردەمیانە لەسەر ڕووبەری 800 مەتر دوجا، خوێندنی قوتابی کوڕ و کچ بە جیایە، دابینکردنی پاسی هاتوچۆ بۆ قوتابیان بۆ گشت شوێنەکان. بۆ زانیاری زیاتر دەتوانن پەیوەندیمان پێوە بکەن، سفر 750 329 53 57، سفر 772 779 44 55. ئامادەیی کلێڤەری ناحکومی.